ئەوەی کە تای خوێنبەربوون هەیە، ئەمساڵ وەزارەتی کشتوکاڵ بە تایبەتی بەڕێوەبەرایەتییەکانی ڤێتەنەری هەنگاوی زۆر باش و وردیان ناوە و پلانی باشیشیان داناوە بۆ ئەوەی کە لە نزیکەوە چاودێری هەموو جۆرە سەربڕینێک بکەن، بە تایبەتی سەربڕینەکان کە بە بۆنەی جەژنی قوربانیشەوە دەکرێت، لیژنەکانیان زۆر کردووە و پلانی تۆکمەیان داناوە، ئەمەوێ لە زاری دکتۆرە دڵنیا فاروقەوە کە بەڕێوبەری ڤێتەنەری هەڵەبجەیە خۆیەوە زانیاریەکان بگوازمەوە بزانم دکتۆرە ئێوە وەکو بەڕێوبەرایەتی ڤێتەنەری هەڵەبجە ئامادەکاریەکان چۆنە؟ چەند لیژنەتان داناوە؟ کوشتارگەی هەڵەبجە و خورماڵ بە کەیان ئەکرێتەوە و کردنەوەکانیان لیژنەی تایبەتان بۆ دابین کردووە بەردەوام لێرە دکتۆر بوونی هەبێ سەرپەرشتی بکات؟ بەڵێ سڵاوتان لێبێت ئێمە هەفتەی ڕابردوو بە لەسەر ڕاسپاردەی پارێزگای هەڵەبجە و بە سەرپەرشتی قایمقامی هەڵەبجە و لایەنە پەیوەندیدارەکان و هێزە ئەمنییەکان کۆبوونەوەیەکی گشتگیر کرا و ئامادەکاری کرا بۆ ڕۆژانی جەژن. تەوەرەی ئێمەش لەسەر تای خوێنبەربوون بوو، وەکو بەڕێوەبەرایەتی ڤێترنەری هەڵەبجە نزیکی دوو مانگە ئێمە شۆردنەوە بۆ ئاژەڵ ئەکەین و حەملەمان هەیە و دەرچوونمان هەیە لە پارێزگای هەڵەبجە بە حەوت تیممان هەیە ڕۆژانە سەردانی لادێکان ئەکات و ڕێنماییان ئەدا و هەروەها ئاژەڵەکان ئەشواتەوە ڕەشکردنی گەوڕ و شوێنەکان ئەکا. کوشتارگای هەڵەبجەش ئێستا بۆ جەژنی قوربان ئامادەکاریمان کردووە لە هەردوو کوشتارگاوە ئێمە هەفتانە ڕەشکردن ئەکەین بۆ کوشتارگاکان و پزیشکی پسپۆڕ لەوەیە لە هەردوو کوشتارگا پشکنین ئەکات بۆ ئاژەڵ پێش سەربڕین و دوا سەربڕین و لە ڕۆژانی جەژنیشدا ئێمە هەموومان ئەزانین کە جەژنی قوربان لە جەژنی قوربانە قوربانی دەکرێت چونکە ئەمە سوننەتێکی ئاینی پیرۆزی ئیسلامە خەڵکی هەڵەبجەش ئیلتیزامات ئەکەن بەم سوننەتەوە ئێمە دەرگای کوشتارگای خورماڵ و هەڵەبجە لە پێنجی بەیانی و هەتاوکو دوانزەی شەو کراوەیە بەڕووی هاووڵاتیانە پزیشکی پسپۆڕمانەیە و کارمەندمانەیە و هەموو تیمێکمان ئامادە کردووە. و هەروا لە دوای دوانزەی شەویشەوە بۆ ڕێکخراوەکان چونکە خۆشبەختانە ڕێکخراوەکان یەنە هەڵەبجە ئەوانیش سوننەتی قوربانی ئەکەن و لە ناو هەڵەبجە بە سەر هاوڵاتیانە دابەشی ئەکەن لە دوای دوانزەی شەوە بۆ پێنجی بەیانیش ڕێکخراوەکان لە ناو کوشتارگایە قوربانی دەکەن. واتە ئێوە بە درێژایی 24 سەعات لە ڕۆژانی جەژنە کوشتارگە دەکرێتەوە، چ داواکاریەکتان لە هاوڵاتیان هەیە؟ تا چەندێک ڕێگە بە هاوڵاتی نادەن یاخو بڵێی داواتان لە هاوڵاتیان هەیە بەهۆی ئەو مەترسیەی کە پێی ئەڵێن تای خوێنبەربوون هیچ کوشتنێک یا هیچ سەربڕینێک لە دەرەوەی کوشتارگە ئەنجام نەدات؟ بەڵێ داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەم ئێمە چونکە ئەو دوو کوشتارگامانە هەیە پێویستە قوربانی کردن و جێبەجێکردنی سوننەتی قوربانی کردن لە ناو کوشتارگاکان بێت بەڕاستی چونکە لە ناو کوشتارگا پزیشکی پسپۆڕمانەیە و پشکنینەکە بۆ ئاژەڵەکە بەهۆی ئێستا ئەم نەخۆشیە تای خوێنبەروەیە سوپاس بۆ خوا ئێستا لە پارێزگای هەڵەبجە و ئیشەڵا لە شوێنەکانی تریش سەر هەڵنادا بوونی نیە لە پارێزگای هەڵەبجە نەخۆشیەکە بەڵام ئێبە ئەمە هەمیشە ئامادەکاری و حەزەر بکەین چونکە ئەم نەخۆشیە لە ئاژەڵەوە دەگوێزرێتەوە و لە ئاژەڵیشا هیچ نیشانەیەکی نیە ئەوە نەبێ کە گەنەکەی هەیە بەڵام ئێمە لێرە تیمی تایبەتمان هەیە هەموویان کارت و مۆڵەتیان هەیە کە سەربڕینەکەن پێویستە هەموو هاوڵاتیەک بێتە ناو کوشتارگای هەڵەبجە لە ناو کوشتارگا قوربانیەکە ئەنجام بدات و بە شێوەیەکی ڕێک و پێک ئەگەر بێت و لە دەرەوە بکرێ ئێمە لەگەڵ لیژنە هاوبەشەکانی قایمقامیەتە ئەنداممان هەیە ئەگەر بێت و لە دەرەوە هەر هاوڵاتیەک قوربانی ئەنجام بدات ڕێکاری یاسایی دەگرێتە بەر. دەستان خۆش بێ و زۆر زۆر سپاس بۆ زانیارەکانی.